بە ئاسمانەوە ستێرەم دیوە، لە باخچەی بەهار گوڵم چنیوە. شەونمی درەخت لە ڕووم پژاوە، لە زەردەی زۆر کەل سەرنجم داوە. پەلکە زێڕینەی پاش بارانی زۆر، چەماوەتەوە بەرامبەر بەخۆر. هەتاوی نەورۆز مانجی جۆدرە و زۆر هاتوون و چوون بە ڕۆژ و بە شەو. خوڕەی قەڵبەزی کەفزیوینی چەم، لە هەزار چەشنە پرشنجی ناوتەم. میوەی گەیشتووی زەرد و سووری باخ، جریوە و جووکەی دارستانی شاخ. لە گەروی شمشاڵ لە تەلی کەمان، گەلێ هەڵساوە ئاوازەی جوان جوان. ئەمانە هەموو جوانن، شیرینن، ڕۆشنکەرەوەی شەقامی ژینن. بەڵام تەبیعەت هەرگیزا و هەرگیز بێڕوو ناچیە بێ بزەی عەزیز. بێ ئاوازەیە دەنگە نەرمەکەی، بانەیدا لە گوێم تێر نەڵێ مۆخەی. کام مەستێرەی گەش، کام گوڵی کێوی، ئاڵەوە کوڵمی گۆی مەمچی لێوی. کام ڕەشی ئەگا بە ڕەشی چاوی، برژانجی برۆی ئەگری جێی خاوی. کام بەرزی جوانە وەک بەرزی باڵایی، کام تیشکەگاتە تیشکی نیو نیگایی. کام تاسە، کام مەیل، کام چاوەنواڕی، تەلیسماویە وەکی دڵداری. ئەی چاو چەشنی بازی قەفەس هەڵوەرێ پەڕت، کوا باڵەتی ژەکانی نیگای حوسنی دولبەرت. کوانێ دوو چاوی مەست، کوانێ کوانێ برۆی پەیوەست، کوانێ کوانێ زولفی ڕەش، کوڵمیاڵ و گەش. کوا هەیکەلی جەمال، کوا حوسنی بێمیسال. ئەی گوێ زەلیلی چاوم و بەرتۆ پەنابەم، دەنجێ لە یاری دوورەوە چی بکەم لە زیل و بەم. با بێ خەندەی پڕاهەنگ بێ، نەغمەی نازی شۆخ و شەنگ بێ. زڕەی بازنگ بێ بەرەو لای من بێ، هاڕی هەیاسەکەی ورشەی کراسەکەی. ئەی حیسی شاممە لە چاو لە گوێچکەمە ئیوسم، بۆنێ لە یارەوە دێنێ خیتامی ئەفسووسم. با بێ بۆنی هەناسەی بێ، پڕ
بە سینەم وەک تاسەی بێ بابێ بۆی مەمەی لە درزی سوخمەی بۆنی وەنەوشە گوڵ مێخەک عەتر سموم ئەی لامیسە ئەگەر چی نەبوو دەنگ و ڕەنگ و بۆ وەک شێت بە عەقڵی خامەوە خۆم خستە بەختی تۆ کوا تەماسی لەشی نەرمی کوا لەززەتی کۆشی گەرمی کوا مەمچی پڕچم لیمۆی باخی سم کوا ماچی لێوی ئاڵ گوێعەی ئەبەد خەیاڵ ئەی خاتیراتی عومری گوزەشتم دەخیلی تۆم خنکاوی بەحری دووری نەکەی عەشقی ڕەنجەڕۆم جیلوەت لە چاوم ون نەبێ هەرگیز لای تۆ نووستن نەبێ چەشنی ئاوێنە دایم بنوێنە عەشقی قەدیمیار تا وەختی احتیزار لەژێر ئاسمانی شینە لە پاڵ لووتکەی بەفرینە کوردستان گەڕام دۆڵاو دۆڵ پێوام نە لە شار و نەلادێ نەمدی کەس وەک تۆ جوان بێ تۆی تو بەس کچە کوردێک دڵ پێی شاد بێ وەک فریشتە و پەریزاد بێ نە باریکی نەگۆشتن نە کچۆڵەی نە شاژن نە زۆر چاوڕەشی نێجگارگەشی بەڵام بە نیگای شیرین نەمدی کەس وەک تۆ بەتین تۆی تو بەس لێت بێ بزەی مانگە شەوێ بە ژەڵڕێک و ڕەوتی کەوێ لەو ڕۆژەوە تۆم دیوە عەشقێک لە دڵ چەسپیوە ساتێ دووربی لێم گڕبەرە بێتێم کە دەست لێ خەت گیر نابێ لە لای کەس دڵگیر نابێ تۆی تو بەس پەنای هیوا و خەوبینینم ئاواتی گیانی شیرینم ئەوسا کە تۆم نەدی بوو ژینم تاڵی و ترشی بوو بێ شادی وارام بێ هیوا و ناکام ئەژیام ژینی سەرسەری نەمبوو کەس بۆ ڕابەری تۆی تو بەس ڕێگەی هیوانیشان دەرم سەختی ژیان ئاسان کەرم ئەی گەورە کچی زەوس خوشکە جوانەکەی ڤینۆس تۆ پەرستم بۆیەوە مەستم بۆ ئاینم مەگەڕێ هەندێک کەس باجار بدرێ تۆی تو بەس قیبلەی ئاین و باوەڕم خوای باشتی دڵی تەڕم وەک سەرەڕۆی شوێن ئامانج نەزازامان نەکرمانج گەڕام کوردستان گەرمیان و کوێستان نە لە شار و نەلادێ نەمدی کەس وەک تۆ جوان بێ تۆی تو بەس کچە کوردێک وەک گوڵ وا بێ کوردستانی پیاوا بێ
جادە چۆڵ و سێبەر بوو کات بەیانی، ئەڕۆیشتم خەیاڵاوی ئەمڕوانی، بۆ سەوزایی دەور و پشتم، بۆ ئاسمان، بۆ شاخی بەرز، خانووی تازە، دنیای جوان. ئەڕۆیشتم بە ئەسپایی، کش و مات، لاشە سست و دڵکەیلی تاسەواوات، لەپڕ نازانم چۆن سرم هەڵبڕی، بەرامبەرم بەژنێ دەرکەوت وەک پەری، لەگەڵەوەی لە عاباوە ئاڵا بوو، لە دیمەنی شیرینی ئاشکرا بوو، باڵا بەرز و بچکۆ لە پێو ئیسکەرپین، گۆرەوی و پووس، سفت و سپی واوریشمین. ئەڕۆییم و دزەی نیگام جارجارێک، لەژێر ئابای ڕەشایدی نازدارێک، بەڕەوتی کەو لەنجەی تاوس و قومری، گورج گورج جوان جوانە هات و جادەیە بڕی. مابووی بگاتە ئاستم چەند هەنگاوێ، درزێ کەوتە پەچە و دیم نیگای چاوێ، دەست و پەنجە و مەچەکێک و نیگایەک، چی بنووسم خوایە هێزین شایەک. قۆڵ و مەچەک ساف و سپی وەک شوشە، سەرپەنجەکان یاقوتێک بوون بە ورشە، بینە سەر چاو چاوێک، بڵێم چ چاوێک، کانی سحر دەریای عیشوە جێژاوێک، کەوا کەوتە بەر شەپۆلی هەستی من، لەو ڕۆژەوە هەر نوقمە بێ بەرەو بن. زۆر قژی زەرد سەرنجی ڕاکێشاوم، زۆر چاویشین داویە پرشنگ بە چاوم، شان و مل و گردنی ڕووتی بێگرد، سنگی نەرم و مەمکی قوتی توند وەک بەرد، بەژن و باڵای کەڵەگەت و شۆخ و شەن، لە شولاری کەمێ گۆشتن کەمەرتەن، پێستی سپی بە خوێنی گەژمەی لەو ئاڵ، کوڵمی قەڵە و چەناگەی ناوە ڕاستچاڵ، دەمولێوی وەک گوڵی بەربەیانی، ئەمانە گشت گەلێکی تریش جوانی، وەک لەنجەولار زەردەخەنە نەغمەی دەنگ، شەرمی تاوتاو ناسکردنی ڕەنگاوڕەنگ، هەمووم دیون کاریان کردۆتە هەستیم، سەردەمێکی عومرم بوونەوەی مەستیم، هەموو یەک یەک یاخۆ دەستە بە دەستە، ناخی جانیان بۆ پڕ کردووم لە بەستە، ئەمانەم گشت لا جوان بووە و لا جوانە، بەڵام هەرگیز تەنیا جوانی ئەمانە، بۆی نەشکانم تینوێتی وارەزووی دڵ، هەر گەڕاوە مەلی برسیم چڵاو چڵ، لە هەج باخێ گوڵێکی سوورم دی بێ، بۆی چووم هەزار دڕک لە پێم چەقی بێ، هەر ئەوەندەش گیرۆدەی گوڵی سوور بووم، ناشارەزا و پەپولەی دوور بە دوور بووم، ئەم جایتر کەوتومەتە بەیایی، بۆ جوانێکی تری پێژاشنایی، جوانەی تری ژەر وەکو ئەم جوانانە،
نەیتوانی وەدامرچێنێم جانە، هەر سەرگەردان، هەر ئاوارە، هەر برسی. بۆچی؟ باشە پێت بڵێم بە ئەپرسی. چونکە کاتێ دێنێتە دی خۆزگەی دڵ، جوانی گیانیش هاوکاری بێ جوانی گڵ. لەش با هەردەی بەهار بێ ئارایشتی، ئاسمانێکی بێ فەڕ با بەگشتی. بۆ کڵۆڵیم، ڕەنجەڕۆییم، بەدبەختیم، تا ئێستا کە هەر نازدارێ من ناسیم. بەڕواڵەت چەند پرشنگدار و شیک بوو، پێچەوانەی ئەوە دڵی تاریک بوو. کۆشتی گەرم و دەرونی سارد و سڕ بوو، زمانی نەرم نیهادی ئەجگار دڕ بوو. لەبەر ئەوە ئەی قژ زەردی بێگانە، جیلوەی جوانیت لە بیرم چی ئاسانە. بەڵام ئەوەی لێی وروژاندم هەستم، ئەو کتێبی شیعرەیە داتە دەستم. گرانە هەتا دواهەناسەی ژیانم، لە بیرم چێ و جوانی داینیشانم. دیوانەکەی برۆنز کە نەغمەی شیعری، ئەڵەی کچە پێکەنێ یا نەگری. کراس کەتانی کەوا سەوزی بە ژن و باڵا بەرز، بە شان و گۆزەوە چەند جوانیەی پەری سەر ئەرز. لە دوورەوە چ نمایانە پێچ و سەرپۆشت، چ زوو ئەگاتە دەماخم شەپۆلی بۆی خۆشت. شەماڵی ڕێگەی کانیە خاتە باڵاکت، لەرانەوەی لەشی زیوینی شۆڕەی کەڵەگەت. ئەڕۆی بەعیشوە بەلەنجە بە وەزنی گۆرانی، ئەڕۆی زڕەی کەمەرت دێ هەتاک و بەرکانی. ئەگەیتە کۆمەڵی پیاوانی بەردەمی مزگەوت، سڵێگەکەی وەکو واسک لە سێبەریەش کەوت. لە ڕێگە تا هەیە پۆل پۆل لە لاوی دێ کۆمەڵ، کە هەر یەکە گوڵی هێناوە چەشنێ پڕ باخەڵ. هەموو بە عەزرەتەوەن گوڵ فڕێدەنە بەر پێت، خوایە خۆ گوڵی کێ بە دڵتەوە ئەلچێت. کڵاولار گورجی کەو ڕەفتار، نەزەر ناکەیە ڕۆی ئۆغر. لە تیری ئاهی ناکامیم حەزەر ناکەی ئەڕۆی ئۆغر. بە دوو تا ئاشتی حەسرەت خوێنە بارێنێ بەسەر دەشتا، تەماشای لالەزاری ڕاگوزەر ناکەی ئەڕۆی ئۆغر. لە لای خەڵقی گەدایە گەردی ژێرپەی موڵکی دڵداری، بە سایەد وەک هوما تاجم لەسەر ناکەی ئەڕۆی ئۆغر. بە لەرزە و زەلزەلەی ئەو پڵپڵانەی دەوری پوشینت، بینای هەستیم هەموو زێڕ و زەبەر ناکەی ئەڕۆی ئۆغر. ئەوا واعیزەڵێ لادە لە قیبلەی عەشق و جوانی ڕوو، سەماعی وەعزی سەر تاپا زەرەر ناکەی ئەڕۆی ئۆغر. فریشتەی یا پەری یا حۆریەی شۆخی مەلەک شێوە، بەعیشوە و خوو لە هاو جنسی بەشەر ناکەی ئەڕۆی ئۆغر.
بەتای دوڕی غەزە لە چنم لە حەسرەت ڕشتەی جێسوود مەتای عمری درێژ کردوم لەبەر ناکەی ئەڕۆی ئۆغر ئەڕۆی ئۆغر ئەڕۆی ئۆغر نەزەر ناکەی ئەڕۆی ئۆغر حەیام عەقڵم دڵ و دینم هەدەر ناکەی ئەڕۆی ئۆغر ئەی شەوقی گەلاوێژی بەیان نووری نیگاهت ئەی عەتری سەبا بووی نەفەسی زوڵفی سیاهت ئەی حوسنی طلوع وێنەیەکی فەیزی حوزورت ئەی حوزنی غروب ڕۆژی ڕەشی دووری تەباهت ئەی کۆشک و سەرای باغی بەهەشت مەیلی سەوابت ئەی ئاگری دۆزەخ شەرەری خەشمی گوناهت ئەی عیفەتەکەت داخی حەسەد بۆ دڵی جیبریل هەر بۆ هەوەس و عیشوێ خۆلارە کولاهت چۆن مەحکەمەی عەشق نەدا حەق بە جەماڵت خەندەی لەبی مەعسوومە ئیفاداتی گەواهت وەک بلبلەکەی فەزری غەزەل ویردمە ئەی یار بۆ ئەو گوڵەوە خەڵقیەکە حەمدی ئیلاهت بێعەشقی هەوای پاییزە بۆ قەلبی فسردەم ئەی ڕۆژی بەهار مەرحەمەتی تینی پەناهت بێداریەکەم زوڵمەتی شەو بردی قەراری تۆ زوڵفی پەرشێ و دەربەخە ساچیهرەی ماهت ئەستێرە هەموو داغی سەمای سیفەتە گۆران ئەی عەرشی عەزیم ناڕەحەتی دووکەڵی ئاهت تاوێ نەگەڕات چەرخی مخالیف بە حیسابم بێناڵە نییە سانیەیەک تاری ڕووبابم هەر لەحزەیەکی مەهدی هەزار گریە بوو ئەفسوس ساڵانی مناڵیم و هەموو عومری شەبابم گەر ڕاستە مەلەکنامەی ئەعمالمە نووسێ با سوور بێ وەکوو خوێنی جگەر خەتی کتابم شەمعێکە لەسەر لێوەلەرەی مەینەتی من ڕۆژ ئەستێرەی شەو شاهیدن من سەختە عەزابم ئێستا خەلەلی عافیەتی ژباری بەدەنمە هەر دەردە ئەدا پاچی لە بونیانی خەرابم توخوا دڵەکەم کوانێ خوتوراتی جوانیت بۆ ڕەش بوو هەموو ئوفقی خەیاڵات و سەرابم هەیهات چ بێ میهر و وەفا دەرچوونی گارم حاڵی بەگەرم پرسشەکەم ساردە جەوابم زیاتر سەبەبی عەقڵ و شعورە خەفەتی من بۆ غەفڵەت و نیسیانە هەموو نۆشی شەرابم ساقی بە فیدای دیدەی مەخمور دەکەم دین لێو ڕێژمەوێ پیاڵەی مەی ئەجری سەوابم لە بەختی تاری شەو ناکەم شکایەت شەبیهە چونکە بەو زوڵفی سیایەت
نییە قابل بڕینی ڕاهی دووری وەکو پرچت کشاوە بێنیهایەت بە هیچ خاکستەرێ ناگەم نەکا بۆم لە ئەنجامی لە هیجری حوب حکایەت کە تیری نیو نیگات چەرخانە ئینسان قەفەس خاڵیەکا مرغی درایەت لە چاوی بەد خوا عمری جوانی قبول کالێم بە پاداشتی ویقایەت خەوی منداڵ و سەهری عاشقی زار ئەبەخشێ حوزنی نەغمەی لایە لایەت هوەیدایە لە ڕەنجیاڵی دەستت کە دایم پیشەتە قەتڵ و جینایەت هەتا کەی بادەنۆشی عشقی تۆ بم هەتا کەی بێمەزەی ماچی کیفایەت دەخیلت بم هومای زولفەینی دڵبەر بەسەر سەرما بکێشە فەیزی سایەت بە گۆران ناکرێ قەت تەرکی سەودا کلا نابم لەسەر جادەی هیدایەت بە ڕەنگی زەرد و شێوەی دەست و شمشاڵی کزا دەروێش حەزم کرد بەستێک ببیەم سەراسەر حوزن و ماتەم بێ لە سیما تا بەدیم کرد هەیکەلی عمرێکی حەسرەت کێش وەها دیارە کە بەختت ئاشیانی بولبولی خەم بێ بەڵێ دیارە لەناو قەومی بەسیتا قەدری سەنعەتکار وەکو عەکسی قەمەر وایە لەناو حەوزێکی لیخندا بەڵام تەختی ڕووفاه و تاجی حورمەت میلەتی هوشیار بە ئوستادی ئەدا وەک تۆ لەناو شمشاڵی کونکوندا سەحەر بێنێتە گریان و قسە سیحری پەری نەغمە برای دەروێش ئەزانم بۆ مەعیشەت وێڵواوارەی بە زەهری ناعیلاجیتە لە ناکەزویستنی لوقمە بە مردنتە کە گوێی ناشیە خنچێنێ خرۆشینەی بەڵام چی بکەین لە ناو چاوی ڕەشی بەعزێ زەکای گەورە وەکو تۆوی گوڵی دەمبا لەسەر بەردێکی ڕەقەڕوێن ئەگەر خلقەت نەسیبی عمری تۆی مەحکومی ئەم دەورە نەکردایە خوا عالم لە کام عەرشە دەسووداوێن نە حەرفی مەکتەبێکت خوێند نە ئوستادێ پەلی گرتی سیرف بەرزی زەکام سەنعەتەی فێر کرد بە شمشاڵت هەموو وەزنێکی گۆرانی لە توولانی هەتا کورتی بەسەر پەنجەی هونەر کردت بە دیلی کۆشی زاڵت ئەوەندەم بیست لە مۆسیقا خرۆشی ڕۆحی بێگانە میزاجی کوردەواریم تێک چووە دەروێژ عەبدوڵڵا دەخیلت بم دەسا بەولاوەکو ئای ئای و حەیرانە شەپۆلی زەوقی میلی پڕدەرونی مات و چۆڵم کە لە بیتهۆڤن گەلێ زیاتر بە ڕۆحم ئاشنایی وەڵڵا دە ئەی دەروێش سکاڵایەک لەگەڵ ڕۆحی کڵۆڵم کە هەرچەنەکەم ئەو خەیاڵەی پێی مەستم بۆم ناخرێتە ناو چوارچێوەی هەڵبەستم لێکدانەوەی دەروون
قسەی زمانم بۆچی وەها دوورن لە یەک نازانم. ئەمویست دەروون بکرایەوە وەک تۆمار، دەرکەوتایە دنیای جوانتر لە بەهار، دەرکەوتایە ئاوات هیوا خەوبینین، پرشنگدارتر لە ئەستێرەی قوبەی شین، دەرکەوتایە مانای مەنجی دەریایی کە نەرمەبا لە ڕوویەدا ئەسپایی، دەرکەوتایە ئەو دنیایە کە شیعری بێ فرمێسکە و زۆرتر لە فرمێسکەگری، زەردەخەنەی بێ ئاوێنەی دەم و چاو تیشکێگەدا ڕووناکترە لە هەتاو، بەڵام ئەفسووس کە ئەو شیعرە جوانانە باڵدارێکن جێ هێڵن هێلانە، لە ناوەوە جریوێنن ئەخوێنن، هەرگیز قەڵەم بە کاغەزا ناهێنن. پاییز پاییز بووکی پرزەرد، من مات تۆ زیز هەردوو هاودەرد، من فرمێسکم تۆ بارانت، من هەناسەم تۆ بای ساردت، من خەم تۆ هەوری گریانت، دوایی نایە دادم دادت، هەرگیز هەرگیز پاییز پاییز. پاییز پاییز شان و ملڕود، من مات تۆ زیز هەردووکمان جووت، هەرچەند گوڵ سیزە بێ بگرین، ئاڵتوونی دارە ڕژێ بگرین، پۆلی باڵدارە فڕێ بگرین، بگرین بگرین چاومان نەسڕین، هەرگیز هەرگیز پاییز پاییز. بانگی شێوان لە ئاسمانی خۆرنشین، ئەستێرێگە جریوێنێ گەش شیرین، دەور و پشتی دەریای شینە و بەتەنیا سەرنجەدا لە ئێوارەی ڕووی دنیا، لە پرشنگیا هەیە شێوەی چاوی کاڵ، لە لەرزینیا زەردەخەنەی لێوی ئاڵ، وەک ئەو گوڵەی ئەیدا لەسەر نازدارێ، تێر نابێ لێی هەر چاوێ بۆیە نوارڕێ، منیش یەکێ لەو تەماشاکەرانم، دڵگیرۆدەی ئەم جوانی ئێوارانم، لەسەر گردێ بەرامبەری ئەوەستم، کەیلی بزەیە بێ سەرنجی مەستم، تاریکدایە ئەستێری تر بەر و دوا، فڕێدەن چارشێو لە ئاستی دنیا، بەڵام ئێستا ئەو ئەسپایی بەرەو خوار، هەڵەخلیسکێ کس کس ئەداتە لێوار، لێوی تینووی کەل وەک دڵۆپەی مژێ، ئەی داخەکەم مەرجی نیشتنەی کوژێ، ئەم ئەستێرە بەسەرهاتی دڵگیری، لە کام ڕۆحان نابزوێنێ سازویری.
أوف هزار أوف آخ هزار آخ تا قیامەت ئاخ و داخ من کە سنگم بەردە تەبعم بەرزە چەشنی شاخ و داخ من کە خوێنم ئاگرە چوونە جۆشم حازرە من کە مایی فەخری تەریخی بەڕووم تاقە ڕەنجی ئابڕووم مەردی بێباکی دلێری بوو هەموو کوا مەگەر ئەسڵی نەبوو بۆ سرم نەرمە لە ئاستی بەندی دیلی داخەکەم بۆ لە نزمی و پەستیا وەک گۆمی لوتە شاخەکەم ئۆف هەزار ئۆف ئاخ هەزار ئاخ نەکبەتی کوردی هەژار ئاخ بۆچی ئەو سنگەی سپەر بوو بۆ پەلاماری عەدوو بوو بە پەردەی سەرقەفەس بۆ دەربڕینی ئارەزوو بۆ زوبانی بێگرێم نایەڵێ سەربەست بڵێم ڕێبوارم سەر بەخۆیی کەعبەمە دەشتی خوێنگەڕ ڕێگەمە بێختورم بەردەبازم کەللەیە تاگەم بەو قیبلەیە بۆ نەهاتە سەردەمم ئەم چەشنە گوفتارانە قەت بۆ نەبوومە پاڵەوانی کردەوەی ئازانە قەت ئۆف هەزار ئۆف ئاخ هەزار ئاخ غیرەتی کوردی هەژار ئاخ ئەی ئەوەی قەومانی بەش بەش کرد بە پێی خاک و زمان دای بە هەر قەومێ نجین و تاج و تەختی حوڕ ژیان کوا نجینی بەختی من کوانێ تاج و تەختی من بۆ لە خاچی پاک و زاری بێگرێم غەدرەکەی نابەخشی پێم یا ئیلاهی حەقی خۆم داواکەم کوا نجین و تەختەکەم بۆ لە عەرشی دادپەروەر بۆ دڵی کوردی هەژار تاقەتیرێکی ستەم عەکسی بکات و بێتە خوار ئۆف هەزار ئۆف ئاخ هەزار ئاخ خالقی کوردی هەژار ئاخ هیوا مەگری هەنس چینیوە شەو بەس هەڵدا بەس بگری لە چاوی بێقەرارم بۆچی دەرمانیوە نەوزەبڕی کوڕی خۆم کۆرپەڵم میوانی دنیای تازە خوڵقاوم ئەدا گریەت بەزەڵبەی چس لە ڕۆحی پڕگلاراوم چیەم گریە بێغایە کڕوزەی نیوە شەو خوورپێن چیەم قەترە وردانی لە چاوت بێمە ئالە ڕژێن لەگەڵ ئەو خونچە ساوایی لەسەر خەڵفی بەهارە ڕوێ چییە فەرقت لەبەرچی ئەو هەتا سیزە بێنوێ وەکو ئەو بەرخە بچکۆلەی کە هەر ئێستا لەدایک بوو لەبەرچی نەشئەی یاری هەڵت ناداتە سەرپاش و ئەڵێی ئەو زەڕنەقوتەی پەیکەمارە فەرشی هێلانەی چێشێکە کوڕم بۆچی لەسەر ئەم هەڵکڕووزانەی چیەت خوا چ سڕێکەوەها مەحکومی گریانی کە تۆ هێشتا لە خەم ناگەی لە معنای گریە نازانی ئەگەر وەک باوکە حەسرەت دیدەکەت زەهرت بچێژایە
زەمان گەردی ئەمەلتی گشت بەدەم باوە ببێژایە لەناو کڵپە و بڵێسەی ناومێدی و حەسرەتا یەکسر بسووتایە بەهاری عومری جوانیت هەم گوڵ و هەمبەر بەڵێ ڕۆڵم ئەگەر وەک من کەمێک بەدبەختی دراچیش لە تۆشی ڕەش بکردایە نەوەک شەو ڕۆژی ڕووناچیش حەقت بوو عەرش بلەرزێنی بەناڵەی ڕۆحی پڕێشت لە ئەستێرەی سەما بپژێنی فرمێسکی دڵی ڕێشت حەقت بوو ئەم هەموو گریانی نامەفهوم و بێمەعنا زمانی بەست و تەقریری شکاتت بێ لە دەست دنیا حەقت بوو بێوچان بگری بەسەر تاوانی باوچیمە بەحر پڕکەی لەتف بیدەی بەناو چەوانی باوچیمە بەڵام ڕۆڵم کە تۆ ئێستا لە فەجری زیندەگانی تایی لەبەر دەرگای تەلیسمی بەختی مەجهول و نیهانی تایی بەچی معلوم بە شوێنی هی منا ئەڕژێ چەمی عومرت سەراسەر پێکەنین و خوڕەمی نابێ خەمی عومرت بەڵێ بەرخم ئەگەر چی وەکو یەک ژینی گشتلایە لە بەینی بێشکە و قەبرە بڕینی عینی ڕێگایە هەموو هەر قافڵەی بێ ئیختیاری سەرزەمینێکین هەموو دێن و دەڕۆین تاکو ئەگرین یعنی ترامرین وەلێ کۆچی ژیان کۆچێکی پڕ سەحر و پڕەفسوونە لە یەک سەرچاوە دوو قەترە یەکێ لێڵە یەکێ ڕوونە هەیە وەک من بەسەر دڕکانێ هەنگاوی ئاوارە هەیە هیواش کە فەرشی ژێری پێی یاوریشمی گوڵزارە ئەوەندەی ڕۆحی مەیوس و مەلول تاریگەکا دنیا ئەوەندە ژنور لە ڕۆحی شادەوە ڕژێ بەسەر سەریا کوڕم هەر وەک لە عوجوبەی ژیانە بەختی بەدەگری شتێکیش بەختیاری پێکەنین گرتوویە چواردەوری بە خۆڕایی مەترسە خەم مەخۆ مەگری لێ ئێستاوە بەچی معلوم کە چی لەو تەختی ناو چاوانە نووسراوە من ئەو دیلەم لە زیندانی تاریکە هەتاوی بیر ڕووناگەکا بەرچاوم بەناو هەزار حەڵقەی داوی باریکە قەفی زنجیرە بچڕێنێ هەنگاوم من ئەو دیلەم لە پشت شوورای پۆڵاوە ئاسۆی هیوای گەشم هەرگیز ون ناکەم لە ڕووی ئاسمان بەگڕی سوور نووسراوە بەندە بەندەی ئاین نامەی بڕواکەم من ئەو دیلەم ئامانجم قیبلەی گشتە باسامدار بێ و پڕدڕک بێ ڕێی ڕاستم مادام هێزی زۆربەی گەلم لە پشتە دڕک گوڵە و ترزارامە بۆ خواستم من ئەو دیلەم کە سەرنجی بێباکم سڵ لە چاوی پڕلەقینی زەق ناکە دانەچی ڕێی گورجی هاری سەرلاکم زاتی گیانی نەلەرزی و ملەق ناکە من ئەو دیلەم کە دیلکەری زۆردارم دڵی لەبەر گوڕی ناڵەمە لەرزێ تا شەڕتر کا کەڵبەی لەشی زامارم خۆی خراپتر لە ناو خوێنا گەوزێ من سەربازی ئامانجێکم پیرۆزە فیداکاری ڕێگایەکم بێگەردە ڕەنجێگەدەم ڕەنجی پیاوی دڵسۆزە لە ڕێیەکا بێباگەمرم
ڕی مەردە. بڕوانە شاییە چۆپیە لەو ماڵە، گوێ بگرە زوڕنایە دەهۆڵە شمشاڵە. زەرد و سوور تێکەڵ بوون ژن و پیا و هەرایە، لەو ناوە هەر هاڕێی هەیاسەی تۆ نایە. سات خوا خێراکە با بڕۆین دەست بگرین، بەکانی دڵداری پێکەوە هەڵپەڕین. گوڵ نەبێ بۆ سرم ئاڵ چەپکێ زەر چەپکێ، نایم بۆ زەماوەن نایم بۆ هەڵپەرچێ. کچ لە ڕێی جوانی تا، کچ لە ڕێی جوانی تا، کچ لە ڕێی نیو نیگای هات و چۆی کانی تا. پاییزە گەڵایدا ڕژاوە باغ ڕووتە، گوڵ کوانێ گوڵ لێوی بە بزە پشکوتە. گوڵ نەبێ بۆ سرم زەر چەپکێ ئاڵ چەپکێ، نایم بۆ زەماوەن نایم بۆ هەڵپەرچێ. بدایە دڵ بە من بە هەموو ماناوە، دوو چەپکە دەهانی لە باخچەی پاشاوە. باخچەی پاشا لەو بەراوە، خێڵی دوشمن دەوری داوە. ئەڕۆم ڕێگام لێ گیراوە، ناڕۆم چاوکاڵ لێم تۆراوە. بە باخچەی پاشادا ورد گەڕام خوار و ژوور، زەرد هەبوو بۆم چنیت چنگ نەکەوت گوڵی سوور. نازانم مەمجا دەیت بۆ شای وەڵپەرچێ، نایم گوڵ ماوێتی بۆ سرم سوور چەپکێ. ناتەوێم زامی سەردڵم لە باتی، هەی هاوار تفەنگی دوژمنیش پێکاتی. ڕاکشێ تاوێ سەر بنێرە سەرڕانم، با بگرین بۆ دڵێ بۆ گوڵێ دۆڕانم.